کومەڵێک لە خاوەنکارگەکانی غازن لەسەر کەمی غاز لە سلێمانی هۆشداری دەدەن و دەڵێن قەیرانی غاز بۆ ئەم زستانەش بەرووکی ئەوان و هاوڵاتیانیش دەگرێتەوە. نوێنەری کارگەکانی غازی سلێمانیە ئەو دەڵێت ئێستا بەشە غاز زۆر کەمە و هیچ شەفافێتێک نییە لە دابشکردنیدا بەسەر کارگەکاندا. ئێمە وەکو کارگەکانی غاز هیچ شەفافیەتێک لەو بەشە غازە بەدی ناکەین کە دەدرێت بە کارگەکان، چونکە جیاوازی لە نێوان کارگەکانە بەدی ئەکرێت. وا بڕوات لە وەرزی زستاندا ئەزمەیەکی یەکجار ئەستەم ڕوو لە شاری سلێمانی دەکات بەهۆی ئەو بەشە غازی کە بۆ حافظەی سلێمانی دابین کراوە. هەرچەندە کە ئێستا وەرزی گەرمایە، بەڵام ئاماژەکانی قەیرانی غاز دەرکەوتووە بە پێی وتەی خاوەنی ئەم کارگەی غازە زستانی داهاتوو بۆ ئەوان و هاوڵاتیان سەختتر و مەترسیدارتر دەبێت. لەبەرەوە ئێمە چاوەڕێین بە ڕاستیەکەی کە غاز لە ئێستا ئەزمەی تێبکەوێ تێشی کەوێت، چونکە ئێستاەکانە خەڵک لە بەنجخانەکان غازەکە مەسەەن حەە لیترتیەکەن بە دههزار. مەتیسیدار دەبێت ئەی ئەمساڵ ئەگەر وەکو پار ساڵی پار بێت و سارد بێ مەتیسیدار دەبێ. یعنی ئەزمە دروست دەبێت چێش زەرە دەکات خە هەرا وڵاتی زەرەکە. هاوکات ئەگەر بێت و قەیرانەکە چارەسەر نەبێت، ئەوا دەبێت هاوڵاتیان هاوشێوەی زستانی ڕابردوو بە ڕۆژ و بە شەو نۆرە بگرن بۆ پەیداکردنی بتڵێک غاز. ئەم هاوڵاتیش بیری لەوە کردوێتەوە لە حاڵەتی نەبوونی غازدا جێگرێوەیەک بەکاربهێنێت. کێشەی غاز هەموو ساڵە دەست پێەکە، هەر یەک ڕۆژ نییە. تۆ شەغلە و عەرزاڵە غازە ژێری بۆ لە بەغا غاز بە بەلاشە لە کەرکوو بە بەلاشە بۆ لە سلێمانی وچێ بۆ بەغا بۆ ئەمان لێرە گرانیەکەن لەسەر ئێمە لەوێ هەرزانترە. تۆ جاری بە هەفتە بتڵێ غازم دەست نەکەوتووە بە یەک هەفتە، ئێستا شتێ ڕۆژەوە بتڵێ غازەکە ڕەمەڵە نییە. خەڵوز دا ئاگرسیێنین، خەڵوز لە حکومەت وەرەگرین، ئەبێ خەڵوزی لێوەگیر لە ماڵە بیگەشێنی تۆ، ئەی غاز نییە بەچی شەکەی. لە سنووری پارێزگەی سلێمانی و ئیداری ڕاپەڕین و گەرمیان نزیکەی هەشتا کارگەی غاز هەیە، بەڵام تەنها 23 کارگەیان لە سنووری شاری سلێمانیە. هاوکات سلێمانی پێویستی بە 300 تەن غاز هەیە لە ڕۆژێکدا، بەڵام تەنها 204 تەن غاز دەگاتە کارگەکان و بە پێی بەدەتە چوونەکانی کێنێنیش حکومەت بازرگانی بە غازەوە دەکات و ڕۆژانە 300 تەن غاز دەفرۆشێت بە وڵاتانی دەرەوە. بەهار عەبدولکەریم، کێنێن، سلێمانی.